بۆی بزانین ڕێنمایەکان پێش وەخت، ڕێنمایە پێشوەختەکان بۆ سەردانیکردنی پزیشکی ددان خۆی لە چیدا دەبینێتەوە، ئەو پشکنینانەی کە پێویستە نەخۆش پێی بێت پێشەوەی سەردانی پزیشکی ددان بکە، هەروەها بۆی بزانین کەی پێویستە سەردانی پسپۆڕانی ددان بکەین. مامۆستا ببورن دکتۆر سەروەر قاسم، پسپۆری جوانکاری پوک و ددان کە ڕاستەخۆ لە هەولێرەوە لەگەڵمانە، لەگەڵمان دەبێت زانیارەکەمان سەبارەت بەم بابەتانە پێدەدا. دکتۆر بەیانیت باش، سپاس بۆی لەگەڵ ئێمەدا ئامادەی. با یەکەم جا بپرسین کەی پێویستە سەردانی پزیشکی ددان بکەین؟ بەیانی باش. سەرەتا سڵاو ڕێز، بەیانی باش، هیوادارم لەش ساغ و تەندروست بن، بە هیوای ڕۆژێکی خۆش بۆ هەموو لایەک. سەردانی کردنی پزیشکی ددان ڕۆتینێکی مانگانەیە، پێویستە هەموو 6 مانگ جارێک خانەوادە بە منداڵەکان و دایک و باوک بە شێوەیەکی تەندروست و بەرنامەیەکی داڕێژراو سەردانی پزیشکی پسپۆر یان پزیشکی بنکەی تەندروستی بکات، بۆ ئەوەی لەو ماوەیە ئەو کێشە بچوکانەی کە لە خیلالی ئەو 6 مانگە هەیە بتوانێت زووتر کۆنترۆڵی بکا. ئەی باشە لە کەیەوە پێویستە سەردانی پزیشکی ددان بکرێت؟ ئەم مەبەستم لە ڕووی تەمەنەوەیە، منداڵ لە چ تەمەنێکەوە پێویستە سەردانی ئێوە بکات؟ هەروەها ئایا پزیشکی ددانی کەسانی پێگەشتوو لەگەڵ منداڵدا جیاوازی هەیە؟ بەڵێ، هەروەکو دەزانن کە مرۆڤ دوو شێواز ددانی جیاوازی هەیە، ئەویش ددانە شیرییەکان و ددانە هەمیشەیەکانە. ددانە شیرییەکان هەر لە تەمەنی 6 مانگییەوە دەست بە دەرکەوتن دەکەن تاکو 2 ساڵ و نیو تەواو دەبن کە ڕێژەیان 20 ددانە و ددانە هەمیشەیەکانیش ڕێژەیان 32 ددانە کە 28 یان تا تەمەنی 17 تا 25 دێت، دوای ئەوە ددانە عاقلییەکان دێ و ژمارە 32 تەواو دەکات، بۆیە دەتوانین بڵێین لە 2 ساڵ و نیو 3 ساڵ متابعە کردنی کلینیکانی پزیشکی ددان دەتوانی دایک و باوک منداڵەکانی بە بۆ ئەوەی ددانە شیریەکان چێک بکرێتەوە، چونکە هەمیشە مەسەلەن ددانە شیریەکان لە ڕووی پێکهاتەوە لاوازترن، تووشی کلۆربوون و تووشی ئازار و تووشی ناڕەحەتی زیاتر دەبن، بۆیە پێویستە بە شێوەیەکی دیاریکراو 6 مانگ جارێک کە دایک و باوک منداڵەکان سەردانی کلینیکانی نۆرینگای پزیشکی ددان بکەن و بە هەمان شێوەش بۆ گەورەکانیش دەکرێت 6 مانگ جارێک چێکی ددانەکان بکرێتەوە. باشە 6 مانگ جارێ ئەو ماوە ستانداردەیە کە تۆ باسەکەی، کەسانێکن بۆ نمونە کێشەیان لە دەم و هەروەها پوک و ددانیاندا هەیە، ئەو 6 مانگە ماوەکەی بۆ ئەوان کەمتر دەکرێتەوە؟ بەڵێ، ئێمە کە باسی ستاندەر دەکەین 6 مانگ بۆ کەسێکی ئاساییە، واتە کەسێک کە کێشەی لە پوک نەبێت یان کێشەی ددانەکانی نەبێت، بەڵام ئەو کەسەی کە هەوکردنی پوکی هەیە یان بە شێوەیەک لە شێوەکان کێشەیەکی تایبەتی هەیە لەوانەیە پێویستی بەوەی بی کە زووتر سەردانی پزیشک تایبەت بکاتەوە، بۆ نموونە ئەو کەسەی کە چارەسەری چاندنەوەی ددان دەکات پێویستە لەو ڕۆژەی کە نەشتەرگەری چاندنی دانی بۆ دەکرێت دوای 10 ڕۆژ دووبارە سەردانی دکتۆری ناوبراو بکاتەوە بۆ ئەوەی چێک بکاتەوە ئایا ئێسکەکە یان پوکەکە تووشی هەوکردن بووە یان خود نەخێر و دوای مانگێکیش دەبی دووبارە سەردان بکاتەوە، واتە. دووبارە گەڕانەوە بۆ لای پزیشکی پسپۆری ددان یان کلینیکانی تایبەتی ددان بۆ کەسێک کە بۆ مەبەستی چێک دەڕوات و بۆ کەسێک بۆ مەبەستی چارەسەر دەڕوات دوو شتی جیاوازە. زۆر باشە دکتۆر چی سەبارەت بەو کەسانەی کە تەمەنێکی زۆریان هەیە یاخود دەزانین کاتێک ئێمە دەچینە تەمەنەوە، یانی دەم و ددانەکانمان یەکێکن لەو بەشانەی جەستەمان کە بە تەمەن کاریگەر دەبێت، ئەمانیش بە هەمان شێوە 6 مانگ جارێ سەردانی ئەوە بکەن دروستە یاخود ماوەکە کەمترەکرێتەوە بەو پێی کە تەمەنی گەورەترە؟ بەڵێ بۆ بەڕێزانەی کە بە تەمەن داچوون و بەساڵاچوون پێویستە چێک بکرێتەوە، بەڵام ئەوانە ئەوە کەسانی کە شەکرەیان هەیە یان جۆرێک لە جۆرەکان ددانیان لەدەستدایە بەهۆی نەهامەتیەکان و پێیان نەکرا بە شێوەیەکی گرنگ پێویستی و گرنگی بە دانەکانیان بدەن، لەوانەیە بەشێک دانەکانیان لەدەستدا بێت، ئەوەش وا دەکا قۆناغی هەرسکردن و خواردن تۆزەک پرۆسەیەکی زەحمەت بێ لەلای ئەو بەڕێزانەی کە بەساڵاچوونە، لەوانەیە پێویستیان بەوەی بی کە بە تاقمی ددان یان بە دروستکردنەوە و بە چاندنەوەی ددان ئەو بارەیان لۆ دووبارە تەعویز بکرێتەوە، بەڵام ئەوەی کە پێویستە هیچ ستاندەریش تایبەت نییە کە کەسێکی بەساڵاچوو زووتر بچێتەوە کلینیکەکی ددان، تەنها ئەوەی کە ئازاری نەبی و پێویستیەکانی بۆ پڕ بکرێتەوە ئەوە کافیە و بەسە بۆ ئەو کەسە. تایبەتمەندکردنی پزیشکێک بۆ دانت، بۆ نموونە من ئێستا سەردانی تۆ کەم. شەش مانگی تر سەردانی پزیشکێکی ترەکەم، شەش مانگی تر سەردانی پزیشکێکی ترەکەم، ئەمە ئەگەر لەسەر شەش مانگەکە بڕۆم. لەسەر ئەمە سەرنجت چییە دکتۆر؟ گونجاوە هەر جارێ بچیت بەلای دکتۆرێکی ددانە یاخۆ تەنها یەک دکتۆر بۆوەی کێشە سەرەکییەکان و سەرەتایەکانی ددانی تۆ بزانێ گونجاوە؟ بەڵێ ئەو تێبینیەی بەڕێزت باست کرد تێبینیەکی زۆر جوانە، ئێمە دوو شێوازمان هەیە لەو لەو بەو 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 متابەعە کردنە ئەویش ئەوەیە لە دەرەوەی وڵات لە وڵاتانی ڕۆژئاوا و ئەوڕوپا و ئەمریکا زۆر جار پزیشکێک تایبەتمەندە بە خانەوادەیەک ئەوەش بۆ ئەوەی history و مێژووی ئەو خانەوادەیە بزانێ ئایا من لە ڕووی بۆماوەیەوە ددانەکانم چۆنە؟ ئایا هەوکردنی ددان لە ناو بنەماڵەکەی من چۆنە؟ ئەمە وە دەکە کە background ێکی زانستی زۆر گرینگ بداتە پزیشکەکە تا بتوانی لە ژێر ڕۆشنایی ئەم زانیاریانە بتوانی چارە و هەم دەرمانی تەندروست و گونجاو بۆ چارەخواز بنووسی. بەڵام بە شێوازێک لە شێوازەکان زۆر جار هەیە بۆ نموونە چارەخوازەکە کێشەکی تایبەتی هەیە لەوانەیە لەلای ئەو پسپۆرە نەبی چونکە ئێمە با ئەوە بزانین کە پزیشکی ددان زانستی پزیشکی ددان پێکهاتووە لە چەندین پسپۆری جیاواز بۆ نموونە پسپۆری چارسەری بەشی منداڵان چارسەری هەوکردنی پووک جوانکاری ددان چاندنەوەی ددان یان ئەوەتا بەشی نەشتەرگەری ڕووشەوی لاک ئەمانە هەموو پسپۆری جیاوازن واتە بەڵام بە شێوەیەکی ستاندەر کە باس دەکەین دەتوانی وەکو schedule ەک و پرۆگرامێکی مانگانە دەتوانی سەردانی پزیشکی تایبەتی خۆت بکەی بەڵام لە کاتی هەبوونی حاڵەتەکی گونجاو یان حاڵەتەکی شاز دەکرێ ئەتوو سەردانی پزیشکی پسپۆری تایبەتمەندی ئەو بابەتە بکەی. زۆر باشە لەم کاتەشدا پێویستە مێژووی تەندروستی ددانی تۆ بە هەر ڕێگایەک بێ بە ڕێگایەکی تەندروست بێ بەو پزیشکەی بدە بناسێنی یاخود بیخەیتە بەردەستی بزانێت جیاواز لەم گرفتەی کە من بەم هۆکارە سەردانم کردووە چەندین گرفتی تریش هەبێ لە ددانما. بەڵێ بێ گومان کاتێک ئێمە وەکو چارەخواز دەچینە لای پزیشکێک یان وەکو پزیشک هەر چارەخوازێک وەردەگرین زۆر گرینگە بێجگە لەوەی کە ئێمە پێناسەی ڕووکەش و کەسایەتی خۆمان دەکەین بە هەمان شێوە کەسایەتی تەندروستی خۆشمان پێناسەی و بۆ پزیشکەکە ڕوون بکەینەوە بۆ نمونە کە چارەخوازێک دێتە لای من چ لە ڕەگەزی نێر بێ یان لە ڕەگەزی مێ، پێویستە بزانم ئەم نەخۆشە باری تەندروستی چۆنە، ئایا نەخۆشی درێژخایەنی هەیە، ئایا شێوازی هەوکردن و ساردی و گەرمی پووک یان شێوازی ئازار و ناڕێکی و ناڕەحەتی ددان بە شێوەیەکی زانستی بە شێوەیەکی کورت بزانم لە ناو ئەو خانەوادەیە چۆنە، چونکە لە کەسێکەوە بۆ کەسێک دەگۆڕێ، لەوانەیە بەڕێزت لە خانەوادەیەک زۆر بە ساردی و گەرمی ددانەکان بێزار بی و ناڕەحەت بی، بەڵام لەوانەیە لەناو خانەوادەکەت ئەو شتەش زۆر تایبەت بی لۆیە پێویستە ئەمن هەویرێکی تایبەت یان چارەسەرێکی تایبەت بۆ حاڵتە بدۆزمەوە لەوانەیە لە کەسێکی تکە نەبێت کە لە خانەوادەیەکی ترە بۆیە background ی زانستی و مێژووی خێزانی ئەو ئەو کەسە زۆر دەور دەبینی کە ئایا نەخۆشیەکە بە چ شێوازێک چارەسەر بکرێت. مێژووی تەندروستی ئەو کەسە تەنها بۆ دەم و ددانی یاخود بۆ بەشەکانی تری جەستەشی بۆ نموونە هەندێک جار کەسانێکی تر هەیە بۆ منە نەخۆشی درێژخایەنیان لە تەواوی جەستەیاندا هەیە شەکرەیان هەیە بۆ منە ڤایرۆسی جگەریان هەیە هەندێک حاڵەتی دیکە ئەمەش بۆیەوە گرنگە؟ بەڵێ بەڵێ بێگومان هەم تێبینیەکانت زۆر جوانە بەڕاستی تیشک دەخەیە سەر بابەتی زۆر گرنگ ئەویش ئەوەیە کە هەموو نەخۆش هەموو وەکو باسم کرد کەسایەتی مرۆڤ بێجگە لە کەسایەتیە کۆمەڵایەتیەکەی، کەسایەتیەکی تەندروستی و background ێکی زانیاری هەیە، پێویستە چارەخواز یان هەر پزیشکێک یان هەر پەرستارێک ئەو ئەو شێوازە بزانێت، چونکە ئێمە کە نەخۆش وەردەگرین نازانین ئایا نەخۆشی درێژخایەنی هەیە یان چ شێوازێک هەستیاری بە چارە و بە دەرمانەکان هەیە، زۆر جار هەیە لەوانەیە خانەوادەیەک کێشەیان لەگەر هەستیاریان لەگەر چەند پێکهاتەیەکی تایبەتی دەرمان هەبی، هەرتا دەرمانەکە زۆر سادە و ساکاریش بی بەڵام زۆر گرنگە وەکو پزیشک بزانین چارەخوازەکە ئایا هەستیارە ئایا هەستیاری بە خواردن هەیە یان هەستیاری بە مادەیەکی تایبەت هەیە بۆ نمونە زۆر جار هەیە کە چارەخوازەکە هەستیاری بە پێکهاتەیەکی هەویری ددان هەیە ئەمە پێویستە ئەو هەویرە ددانی بۆ بنووسین کە هەویرە ددانەکە پێکهاتەکەی سروشتیە یانی جیاییە بۆ ئەوەی لەو حاڵتە دوورکەوینەوە هەستیاری لەو کەسە دروست نەبی. هەندێ نەخۆشی ڤایرۆسی لە ڕێگەی لیکەوە دەگوازرێتەوە دکتۆر. من ئەمەوێ بزانم ئەو پشکنینانە چییە کە پێویستە ئێمە بۆ جەستەمان بیکەین پێشەوەی سەردانی ئێوە بکەین بۆ نەوەکو پێشتریش ئاماژەم پێکرد ئەو کەسانی کە ڤایرۆسی جگەریان هەیە ئەم ڤایرۆسە دەگوازرێتەوە لەوانەیە لیکیش یەکێک بێ لەو ڕێگانەی کە ئەم ڤایرۆسەی لێ بگوازرێتەوە. ئەو پشکنینانە چییە؟ ئەو پشکنینە ڤایرۆسی و بەکتریایانە چییە کە پێویستە من ئەنجامی بدەم پێشەوەی سەردانی پزیشکی ددان بکەم؟ بەڵێ هەر چارەخوازێک کە هەر شێوازێک نەشتەرگەری بۆ دەکرێت یان هەر شێوازێک لە تەعامول و چارەسەری بۆ دەکرێت کە پەیوەستە بە شلەمەنییەکانی جەستەی ئەو مرۆڤە یا وەکو خوێن وەکو لیک پێویستە sample ێکی ڤایرۆسی بۆ وەربگیرێت. ئێمە کە دەڵێین viral screen واتە داتای ڤایرۆسی ئەو ئینسانە ئەو مرۆڤە. بۆ نموونە ئەگەر ئەتوو سادەترین نەشتەرگەری بکەی چ جا خوێن لە ناو پرۆسەکە بێ یانیش ئەوەتە کە لیک لە ناو پرۆسەکە بێ وەکو دەستکاری کردن و تەعامول کردن کە ئێمەش وەکو پزیشکی ددان بەرکەوتەمان هەمیشە لەگەل لیکی نەخۆش و چارەخواز هەیە پێویستە پشکنینێکی ڤایرۆسی بکرێت بە تایبەتی ڤایرۆسی جگەر کە ئێستا بە شێوەیەکی بەربڵاو زۆر باوە و بەڵام خۆشبەختانە ئێستا خەڵک لە دوای پەتای کۆرۆنا جۆرێک لە هۆشیاری تەندروستی پەیدا بووە کە هەمیشە لەوە دەکۆڵێتەوە کە هەموو ئەدەواتەکان هەموو پێکهاتەکان بە شێوەیەک پاک و تەمیز و sterilize و تەعقیم بێ کە نەخۆش زۆر گرنگی بەو خاڵە دەدا ئێمەش وەکو پزیشک خۆشبەختانە هەموو پزیشکانی هاوڕێم چ لێرە چ لە سلێمانی چ لە شاری کەرکوک و یان دهۆکی خۆشەویست ئێمە زۆر گرنگی بەوە دەدەین کە هەموو پرۆسەکە بە شێوەیەکی دروست و بە شێوەیەکی پاک بەڕێوە بچێت بۆیە فەحسی ڤایرۆسی، تێستی ڤایرۆسی، بۆ نەخۆش زۆر گرنگە بۆ ئەوەی هەم پزیشکەکە سەلامەت بێ هەم چارەخوازی دواتر. بۆ نموونە گەر من لە ڕۆژێک چارەخوازێک یان نەخۆشی ژمارەیەکم بەڕێ کرد ئەگەر ڤایرۆسی جگەری هەبوو بەبێ ئەوەی ئەمن دەستکاریم کرد یان بەبێ ئەوەی فەحسم بۆ کرد تێستێکی تایبەتم بۆ کرد لەوانەیە بۆ نەخۆشی دووەم کێشە دروست کات. خۆشبەختانە چەند ڕێنماییەک ئێمە توانین خۆمان لەو شتانە بەدوور بگرین بەوەی ئەگەر زانیمان کە شێوازێک نەشتەرگەری تایبەتە پێویستە تێستی بۆ ئەو چارەخوازە بکرێت ئەوە یەک دووش ئەوەیە کە زۆربەی ئەو مەوادانە زۆربەی ئەو ئەدەواتانی کە بەکاردێت لە کلینیکانی پزیشکی ددان خۆشبەختانە بە شێوەیەک تایبەت بۆ یەک نەخۆشە واتە زۆر جار فڕێ دەدرێت یان دەخرێتەوە ناو شوێنی تایبەت بۆی دووبارە پاک بکرێتەوە یانی دووبارە بەکار نایە. ئەمە سەبارەت بە کەرەستەکان دکتۆر ئەنی خۆتان یانی ئێوە ڕۆژانە چەندین کەس چەندین نەخۆش سەردانی ئێوە دەکەن ئەرکی ئێوە چیە بەرامبەر بە تەندروستی خۆتان بۆ ئەوەی تەندروستی نەخۆشی دوای ئەوەش گونجاو بێت و بە باش بێت یانی تەندروستیەکی باشی هەبێت؟ بەڵێ سوپاس بۆ بەڕێزت بۆ گرینگ پێدانت. بەڵێ ئێمە وەکو هەر وەکو پێشتر باس دەکرێت کە سەربازی سپین وەکو پزیشک یان وەکو پەرستار یان وەکو هەر کارمەندێکی تەندروستی لەو وڵاتە خۆشبەختانە خزمەتێکی زۆری کرد تەندروستی کراوە بە هەموو شێوەکان بە کەرتی گشتی و تایبەت ئێمە دایمەن وەکو جەنگاوەرین لەگەڵ جیهانی میکرۆب و جیهانی ڤایرۆسەکان بۆیە پشکنین و بەدواداچوون بۆ تەندروستی خۆشمان گرنگە بۆی بتوانین لە خزمەتەکە بەردەوام بین بەڵێ ئێمە بۆ ماوەی چەند مانگ جارێک تێستی تایبەت دەکەین بە ئیدی بە ڤایرۆسی جیاوازە نەک هەر کۆرۆنا زۆرجار ڤایرۆسی جگەرە یان شێواز و ڤایرۆسی جیاوازە بۆی بزانین ئایا ئێشم ئێمەش تەندروستین کە هەم چارەخوازەکانیش وەکو لەمە دڵنیابن چونکە ئەمە بەرکەوتەمان زۆرە لەگەل لیکی نەخۆش لەگەل خوێنی نەخۆش لەوانەیە لەکاتی کارکردن لیک یان خوێن بپڕژێ بەسەر دەموچاومان و هەم ئەوەش بۆی کە چارەخوازەکانی دوای ئەو نەخۆشە تەندروست بن. زۆر بەڵام باشە. دڵنیاتان دەکەم و خۆشبەختانە خەڵک ئێستا زۆر هۆشیارە کلینیکانی ددان زۆر پاکن سوپاس بۆ خوا ئیشاڵا هیوادارم خەڵک هۆشیارتر بی و هەم پاکوخاوێنیش لە کلینیکان زیاتر پەرەی پێ بدرێت. انشاللە دکتۆر هەر لەگەڵ یانی هاتنی ڤایرۆسی کۆرۆنا و ئەم بابەتی کەرەنتینە و ئەم بابەتانە هۆشداریەکی زۆر لەسەر کلینیکەکانی ددان درا ئەمە هۆکارەکەی چۆنە لە ئێستادا ئەم ڤایرۆسە تا ئێستە ماوە و کاریگەریەکانی بەردەوامە لە ئێستادا بە کوێ گەشتووە؟ بەڵێ ئێمە کاتێک کە وەکو باسم کرد لە سەرەتای بەرنامەکە کاتێک هەر نەخۆشەکە لە ڕۆژێکی نوێ وەری دەگرین پرسیاری ئەوەی لێ دەکەین ئایا لە ڕووی سەحەتەوە چۆن بووە هەڵامەت هەبووە یان کۆکە هەبووە یان حاڵتێکی تایبەت هەبووە خۆشبەختانە خەڵکەکە جۆرێک لە بەرپرسیارەتی ئێستا هەست پێ دەکات زۆربەی نەخۆشەکان لە ماوەی هەفتەی ڕابردوو کە کە بە پەیوەندی تەلەفۆنیان کردیە. دەڵێن دکتۆر ناتوانین ئەو هەفتە بێن تۆزەک هەست دەکەین تۆزەک هەڵامەتمانە یان کۆکەیەکی تایبەتمانە دەمانەوێت نەخۆشەکان چونکە لایەنی دەروونی خۆشیان ئاسوودە دەکەن کە نەخۆشی دواتر یان لە شوێنی چاوەڕێکردن خەڵکەکە توش نەکەن، ئێمەش وەکو کلینیکانی ددان بە شێوەیەکی گشتی بە شێوەیەکی گشتی ڕێژەی نەخۆشەکانمان زۆر کەم کردەوە و شێواز و بەڕێکردنی نەخۆشەکان ماوەکی باش لە بەینیان هەیە و کورسیەکانی ددان بە شێوەک خاوێن دەکرێتەوە کە پێشتر لەوانەیە بەو شێوە نەبووبی 100%. ئەمە حسابی ئەوی دەکەین کە هەر نەخۆشەک دادەنیشی ڤایرۆسی هەیە، ڤایرۆسی جگەری هەیە، ڤایرۆسی کۆرۆنای هەیە، بۆیە بە شێوەکی گشتی کۆنتڕۆڵی پاکوخاوێنیەکەی ئەگەر پێشتر 100% بووبی ئێستا بەو ڕێژەیە زۆر زۆر زیاترە. ئێستا هۆشیاری خەڵکی چۆنە سەبارەت بەو ماوەی کە تۆ ئاماژەت پێکرد شەش مانگ جارێ پێویستە هەر داکێک هەر تاکێک سەردانی پزیشکی ددان بکات لە ئێستادا هۆشیاری خەڵکی چۆنە بەراورد بە ڕابردوو هەندێک جار یانی کەسانێکە بینی تەمەنی 20 ساڵە تەمەنی 25 ساڵە بە هەمووی دوو جار نەچووەتە لای پزیشکی ددان سەرنجت چییە لەسەر ئەمە؟ بەڵێ دوای ئەو پەتای کۆرۆنا من داتای کۆمپانیایش تایبەتم نەگەرە بەڵام ناوی نابەم باسی ئەوەی کرد گوتی ئەمە ئێمە پێمان وابوو لە کاتی بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا هیچ لە پێکاتەکانمان لە هەویرەکانمان یان لە فلچەکانمان نەچێتە مارکێت و لە بازاڕەکان نەفرۆشرێ بەڵام بە پێچەوانەوە خەڵک هۆشیاری زۆر زۆر زیاتری کرد ئێستا خەڵک زۆر هۆشیارترە بەوەی کە گرنگی بە تەندروستی خۆی دەدا چونکە ڤایرۆسەکەش لە ڕێگەی هەناسەدان و لوت و دەم بوو لۆیە بە شێوەیەک لە شێوەکان خەڵک زۆر گرنگی بە پێکاتەکان و غەرغەرە و ڕووپۆشی دەو و دانی پاکتر دەکردەوە لە جاران. بەڵام ئەوەش بۆ دەگەڕێتەوە کە تاکی گۆمەڵگە ئایا چەند هۆشیارە، ئایا ئەو خێزانە لە ڕووی دارایی و لە ڕووی تەندروستی و لە ڕووی ڕۆشەنبیری لە چ ئاستێکی تێگەیشتندان. سوپاس بۆ خوا من ئەوەی کە دەبینم ئێستا مژدەبەخشە، خەڵک زۆر گرنگی دەدا، ئێمە باسی ئەوەی ناکەین کە ئایا جوانکاری بکرێت، ئێمە باسی ئەوەی دەکەین تەندروستی ددان و منداڵەکانمان و خێزانەکەمان لە پێش سەلامەتی هەموو شتەک بی، لە پێش هەموو خاڵێکی تر بی. واتە توانین هەر خاڵێکی تر لە ژیان دەتوانین تەعویز بکەینەوە، بەڵام تەندروستیەکە بە تایبەتی لە دەستچوونی ددان و داڕمان و ئێسک و شەویلاک ناکرێت دووبارە بکرێتەوە. زۆر باشە دکتۆر من پرسیارێکی لێ یەکەم بە گشتی هیوادارم تۆش بە ڕۆحێکی ڕازیەوە وەریگری و بە گشتی وەڵامم بەیتەوە دکتۆر زۆر جار نەخۆشەکان گلەیی ئەوە دەکەن کە کلینیکەکانی ددان چۆن بڵێی پشکنین هەروەها نەشتەرگەری جوانکاری ئەو بابەتانی کە بۆ ددان ئەنجامی دەدەن بە نرخێکی زۆرە واتە لە بەرامبەرەوەدا پارەیەکی زۆری لێ وەردەگیرێت سەرنجت چیە لەسەر ئەمە ئەمە هۆکارەکەی بۆ چیە گەڕێتەوە یانی نەخۆشان بەشێکی زۆر لە نەخۆشان ئەم گلەییە دەکەن. بەڵێ تێبینیەکەت زۆر جوانە، ئێمە بەس ئەوە تێکەڵ نەکەین کە ئایا پێویستی لەگەل جوانکاری دوو شتی جیاوازن. ئەگەر تیشک بخەینە سەر ئەوەی کە ئایا ئەو ئەو حاڵەتەی بەڕێزت باست کرد لە وڵاتانی دەرەوەش هەمان شێوەیە، جوانکاری حاڵتەکە ئەوەندە شتەکی زەڕوور و 100% نییە، خوا نەخواستە وەکوو ڕیخۆڵە کوێرەیەک بێ یان مەسەلەن وەکوو کارەساتێک بێ کە پێویستی بە چارەسەری یەکسەر هەبێ. جوانکاری شتەکە بڕیاری خودە. و پێویستیەکە کە ئەو کەسە چارەخواز دەیەوێت پڕی کاتەوە و شێواز و تەکنیکی جیاواز هەیە ئێمە ناکرێ ئەو ماددانەی یان ئەو توێژاڵ و ئەو کەڤرانەی کە لە جەستەی ئەو ئادەمیزادە دەمینێتەوە ناکرێ بە شێوەکی خراپ یان ماددەیەکی خراپ هەڵبژێرین چیە لەسەر ئەوەی کە ئایا بە شێوە یانی هەرزانتر بێت بۆ نموونە بۆ نموونە من کە توێژاڵێکی E-max یان کەڤەرێکی زیرکۆن بۆ ددانەکانم دەکەم ئەوە دەبێتە بەشێک لە جەستەی من و ڕۆژانە بەرکەوتنی هەم لەگەر خەڵکی بەرامبەر دەبی لە ڕووی کۆمەڵگە هەمیش لە جەستەی من دەمێنێتەوە بۆیە پێویستە هیچ سڵ نەکەمەوە لەوەی کە ئەو ماددەیە بە شێوەیەکی زۆر quality بێ ئەگەر بمانەوێش quality بی quality ەکە بە ئەوە لە هەموو دنیایە ستاندەری جیهانیە کە ئەو ماددانە لە ڕووی نرخەوە گرانن. ئەوەیە هیوادارم لە بابەتەکە تێگەیشتبی و گەر دەتەوێت ڕوونکردنەوەی لۆ زیاتریش لە بەڕێزت دەدەم. دەستەکانت خۆش بێت دکتۆر تەواوە. بابەتێکی تر هەیە لە جیهاندا فۆبیایەک هەیە فۆبیای پزیشکی ددانە دکتۆر لەسەر ئەمە چی دەڵێ یانی لەنێو کوردستاندا لەنێو ئەو کەسانی کە سەردانی تۆ دەکەن حاڵەتی وا پێشاوی تۆ کەوتووە یاخود ئەو کەسانی کە ئەم فۆبیایان هەیە چۆن گرنگی بە تەندروستی ددانیان بدەن کە کەمتر سەردانی ئەوە بکەن تا ڕادەیەک بڵێین؟ بەڵێ ئێمە هەروەک دەزانین سەرەتا کە ناو خێزان پێدەگرین وەکو مرۆڤ وەکو منداڵ. هەردەم بەوە دەترسێندرێین ئایا دکتۆرەکە هات یان دکتۆرەکە دەرزی پێیە. خۆشت دەزانی یانی ڕوخساری مرۆڤ شوێنێکی زۆر هەستیارە، کاتێک من وەکو پزیشک لە چارەخواز نزیک دەبمەوە لە دەموچاوی و دەمەوێ سڕکردنی خۆجێی یان بە شێوەی دەرزی، ئەمە تۆزێک لە فۆبیا دروست دەکات، ئەو فۆبیایە وەی کردیە لە ناخمان گەورە بی، ترسەکە هەڵکشە بکا و گەورەتر بی، بۆیە یانی فۆبیایەکمان هەیە بەرامبەر پزیشکی گشتی و بەرامبەر پزیشکی ددان بە تایبەتی، بەڵام دەکرێ یانی ئەو حاڵتە زۆر بە بە شێوەیەکی دەروونی چارەسەر بکرێت، شتێکی وا نییە، بۆیە ڕێنماییمان ئەوەیە کە دایک و باوکان هیچ کە منداڵەکانیان نەترسێنن بە پزیشکی ددان یان بە لێدانی دەرزی، ئەوە بابەتی یەکەم. بابەتی دووەمیش ئەوەیە کە مەسەلەن پزیشک بۆ چارەخواز ڕوون بکاتەوە کە سڕکردنەکە چەند تەکنیکێکی تایبەت و نوێ هەیە کە دەکرێت باشتر و چاکتر لە جاران بەبێ ئازار ئەو پرۆسە ئەنجام بدرێت. باشە لێرەدا یانی پزیشکی ددانیش ڕۆڵ دەبینێ بە تایبەتی ئەو پزیشکانەی کە بە تایبەتی کار لە ددانی مناڵدا دەکەن پسپۆرەکەیان لە ددانی منداڵدایە بە شێوازێک کلینیکەکەیان چاک بکەن بە شێوازێ مامەڵە لەگەڵ منداڵەکاندا بکەن کە منداڵەکان بێتە خولیا بۆیان کە سەردانی پزیشکێکی ددان بکەن سەردانی کلینیکێکی ددان بکەن. بەڵێ بێگومان ئێمە کاتێک کە باس لە باس لە کەشی کلینیک دەکەین باس ئەوەی دەکەین کە کەشێکی ئارام و پاک و خاوێن و میوزیک و ئارام بەخش بێت و بۆ منداڵیش دەبێ شێوازێک لە شێوازەکان بی کە کەشێکی بۆ سازکەی کە ئەو کە ئەو منداڵە هەست بە ناڕەحەتی و بە ترس نەکا. ئێمە هەردەم فێر بووین کە کلینیکان بە گشتی و کلینیکانی ددان بە تایبەتی بۆنی ناخۆش دوور لە ئێوە یان سڕەگرتن یان چاوەڕێکردن ئەمانە چەند شێوازێکی کۆنی ڕابردوون کە پێویستە بە خۆشبەختانەوە ئێستا لە کلینیکان سەنتەری زۆر باشمان هەیە و کەشەکە زۆر ئارام و پاکە ئەمەش وای کردیە کە کەرتی تەندروستی و کەرتی تەندروستی پزیشکی ددان بە تایبەتی بە شێوەیەکی گشتی ئێستا زۆر بەرچاو لە پێشە کە سوپاس بۆ خوا دەتوانین بڵێین کە لە چاو ئاستی وڵاتانی ڕۆژئاوایە چونکە زۆربەی نەخۆشەکانمان زۆر جار ئەوێ لە دەرەوەی وڵات دەگەڕێنەوە چونکە نرخی دەرەوەی وڵات بە شێوەیەکی زۆر زۆر گرانترە لە لەگەر هەرێمی کوردستان و عێراق بە گشتی بۆیە دێن لە کوردستان پزیشکی ددان چارەسەری چاندنەوە و جوانکاری دەکەن. زۆر باشە با بزانین ئامادەکارەکان چییە پێش ئەوەی سەردانی ئێوە بکەین هەندێک جار بۆ نمونە لە بەشەکانی تری جەستەماندا پێویستە نەشتەرگەریەک ئەنجام بدەین یاخود پشکنینێک ئەنجام بدەین پزیشکەکان پێمان دەڵێن لەمڕۆدا بۆ منە خواردن مەخۆ بۆ منە ئاو مەخۆ بۆ منە فلان شت مەکە فلان دەرمان مەخۆ ئێوە چی دەڵێن کاتێک کەسێک بەنیازە بۆ نمونە ئەمڕۆ سەردانی ئێوە بکە چ ئامادەکاریەکی پێشوەختە بکە پێش ئەوەی سەردانتان بکات؟ بەڵێ هیچ ڕێنمایش تایبەت نیە تۆ بەڕێزت یان هەر چارەخوازێک ئەر گەر جوانکاری بکا یان چاندنەوەی ددان بکا کە نەشتە بە یانی وەکو پرۆسە پرۆسێکی تۆزەک لەوانەیە ئاڵۆزتر بی لە پڕکردنەوەی ددان هیچ ڕێنمایش تایبەت نیە تەنها ئەوەی کە نەخۆشەکە مەسەلەن شێوەکی باش نانی ئاسایی نانی خواردبی ئێمە بەنجی خۆجێی بەکاردێنن سڕکردنەکی یانی بەس لۆ ئەو شوێنە دواتریش مەسەلەن لەوانەیە ئازار شکێنێک بەکاربێنی هیچ ڕێنمایەکی تایبەت نییە وەکو ئەوەی کە مەسەلەن کە پێشتر نان نەخوات یان شێوازێک لە شێوازەکان ممارەسە بکە کە شتەکە قورس بی نا ئاسایی دێتە کلینیکی پزیشکی ددان تیشکی بۆ وەردەگیرێت دوایەوە ئەگەر باری تەندروستی و نەخۆشی درێژخایەنی نەبی دەکرێ مەسەلەن ئەو کەسە بەنجی خۆجێی بۆ بەکاربێت و پاشان پرۆسەکە بە ئاسانی ئەنجام دەدرێت. دکتۆر با گوێمان لە ڕێنمایی تۆ بێت سەبارەت بە تەندروستی ددانمان، سەبارەت بە چۆنیەتی ئاگاداربوون لە ددانمان و سەردانی کردنی ئێوەش بە شێوازێکی گشتی ڕێنمایەکانمان بۆ بخەڕوو. بەڵێ ئێمە بەس باسی ئەوە دەکەین کە ددانە هەمیشەیەکان دوای ئەوەی کە تەمەنی منداڵی بەڕێ دەکەین ددانە هەمیشەیەکان ژمارەیان دیاری کراوە و خوا یانی بۆ شێوازێک لە شێوازیان دیاریەکی زۆر جوانی پێدای کە ددانەکانتە دەتانی ئەگەر خوانەخواستە و دانت لە دەست چوو لەوانەیە بە کەشەوەی cover یان بە چاندنەوەی دان دووبارە ئەو پرۆسەیە ئەنجام بدەی بەڵام هەتا بکرێ با منداڵەکانمان فێرکەین با خێزانەکانمان فێرکەین خانەوادەکەمان فێرکەین تەندروستی دەمیان تەندروستی لەشیان لە هەموو شتێک گرنگترە و بتوانین وەکو بەرنامەیەکی خێزانی لێ بکەین کە شەش مانگ جارێک سەردانی بنکەیش تەندروستی یان کلینیکێکی دان بکەین و بتوانین دکتۆرێک هەڵبژێرین کە بتوانی لە باری تەندروستی و بۆماوەیی و شێوازی کەسایەتی ئەو ئەو خێزانە تێبگات هەتا بتوانی جوانتر مومارەسەی ئیشەکەی بکا و تەندروستیەکی باشتر و چارەیەکی باشتر پێشکەشی ئەو خانەدەوەی بکات. هیوادارم ئاستی ڕۆشەنبیری تاک بە شێوەیەک بەرز بێت کە کەسمان نەخۆش نەکەوین یان دوور بین لە هەموو ناخۆشی و نەخۆشیەک. دکتۆر سەروەر قاسم پسپۆری جوانکاری پوک و ددان زۆر سوپاس بۆی ڕاستەوخۆ لە هەولێرەوە لەگەڵ ئێمەدا ئامادەبووی دکتۆر گیان سوپاس بۆ تەواوی زانیارەکان.